بەڵازان و خۆشەویستانمان، لە تەوەری دووەمی بەرنامەکەماندا باس لە بابەتێکی گرنگ دەکەین کە بەشێکی زۆر لە هاوڵاتیان پێوەی دەناڵێنن یاخود خەمیانە یاخود مەترسیە بۆ ژیانیان، ئەویش بابەتی قەڵەویە. قەڵەوی لە ئێستادا لە جیهاندا لە ڕووی زانستیشەوە بە یەکێک لە نەخۆشیەکان ئەژمار دەکرێت. ئەوانەی کە لەو کێشەی کە زیاتر لە جەستەی خۆیان، زیاتر لە باڵای خۆیان دانراوە، بە شێواز لە شازەکان دیاری ئەکرێت، دەبێت ینی لە ڕیزبەندی نەخۆشیایە و قەڵەویش سەر دەکێشێ بەوە چەندین نەخۆشی جیاواز ئەگەر چارەسەر نەکرێ بە زووی. و هەروەها ئێمە لەم تەوەرەماندا باس لە گرنگترین ڕێگە چارەکان دەکەین بۆ چارەسەرکردنی قەڵەوی، بۆی کە دووربین لە قەڵەوی. گفتوگۆی زیاتری ئەم بابەتە دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز پرۆفیسۆر دکتۆر هیوا عومەر، پسپۆری نەشتەرگەری گشتی و قەڵەوی. کاک دکتۆر گیان زۆر بەخێر بێن. سەلامەت. سەر هەردوو چاومان بەخێر بێن. کاک دکتۆر، حتمما ماوەی چەندین ساڵە ینی زۆر جەخت لەسەر ئەوە کرێتەوە کە قەڵەوی لە جیهاندا کۆنترۆڵ بکرێت. هەر وڵاتێک، هەر پسپۆران هەر وڵاتی بە شاز لە شازەکان ڕێنمایی بڵاو دەکەنەوە. لێسادا لە چ ئاستێکدایە قەڵەوی؟ ینی نوێترین زانست چی وتووە سەبارەت بە قەڵەوی، سەرەکێشەی بۆ چی دیکە لە نەخۆشیەکان؟ بەڵێ، ڕاستە، زۆر هەوڵەیە کە قەڵەوی بە هەموو شێوەیەک ڕێ لێ بگیرێ یاخود چارەسەر بکرێ، بەڵام زانست وای بۆچێ کە نەکەمە بێتەوە نە چارەسەری شەوێ بە شێوەیەکی گشتی. ئەگەر زیاد نەبێ. باسی تاک تاک ناکەم، بە شێوەیەکی گشتیش بووە، لەبەرەوەی ئێستا مرۆڤ لە هەموو لایەنێکەوە لە سروش دوور کەوتۆتەوە. ئەو خواردنانەی کاخورێ هەمووی خواردنی دەستکاری کرا و سروشتی نین. سروشت پێکهاتەی خواردنەکانی بە شێوەی دروست کردووە کە هاوسەنگ بێ، خواردنی زۆر کاریگەر نەبێ بۆی کەوا جۆرێک لە مژادە خواردەمەنیەکان لە ناو لەشا کەڵەکە بێ، وەکو بڵێن شەکر و چەوری کە لە کاتی قەڵەویا کۆئەبێتەوە، کەڵەکابێ. لەبەرەوە ژیانیش بەرەوە ڕوا ئاڵۆزترە، هۆکارەکانی کات بەسەربردن زیاترە، وەکو تەلەفزیۆن، وەکو کۆمپیوتەر، وەکو تەلەفۆن، کامانە خۆی لە هۆکارە سەرەکیەکانی قەڵەوین، کە دوورەکەویتەوە لە خەوتن، دوورەکەویتەوە لە ژیانی کۆمەڵایەتی، دوورەکەویتەوە لە قسە و باس، دوورەکەویتەوە لە دانیشتن، ئەچیتە ناو ئەو دنیایەی کەوا ئەم ئامێرانە بۆیان ئامادە کردو، پێوترێ virtual world یا بڵێن جیهانێکی گریمانەیی. تۆ لەگەڵ شتای بەس لەگەڵ کەسیشانیت، لە دووری لە سروش، دووری لە خەڵک. ئەمەوە ئەکات کە قەڵەوی تا بێت بەرەو زیاتر بڕوا و بەرەو زیاتر بڕوا. لەگەڵ ئەمەشا زۆر هەوڵ هەیە بۆی کەوا کۆنترۆڵ بکرێ. هەوڵەکان ئەگەر کات هەبێ من حەزەکەم بەم شێ باس بکەم. یەکەم هەوڵی ئەوەی دۆزراوەتەوە، کۆمەڵێ هۆکار هەیە بۆ قەڵەوی کە دۆزراوەتەوە، ئێستا گرنگی پێیرێ. جاران ئەوترا ناهاوسەنگیەکە لە بەینی ئەوەی چەنە خۆن و چەند لە لەشمان دەرەچێت، بەڵام شتەکە زۆر لەمە ئاڵۆزترە. شتەکە چۆن زۆر لەمە ئاڵۆزترە؟ 30 ساڵ، 30 ساڵە بە جیهانە بڵاوبووەتەوە، 40 ساڵە لە ئەمریکا زۆر بڵاوبووەتەوە. ئەمریکا لە پێشەنگی ئەو وڵاتانەیە کە قەڵەویان زۆرە، کە زیا کێشیان زۆرە، چ لە لەوانەی کە ئێستا پێگەشتون، چ لەوانەیە کە ئێستا مناڵن و پێگەن. ئەمیش هۆکارەکەی بۆ کۆمەڵی شتەگەڕێتەوە. یەکەم، بەردەستبوونی خواردنی ناسروشتی. بەردەستبوونی خواردنی ناسروشتی بۆ هەموو کەس. جاران ئەگەر لە شارێکی وەکو سلێمانیا 50 ساڵ، 60 ساڵەوە پێش ئەگەر ماڵێ برنجی هەبوایە، بۆنەکەی بەگەڕەکە بڵاو بووە، ئەزانی ماڵی فلان برنجی هەیە. ئێستا وای لێ هاتووە دووژەمە و سێژەمە برنجە خوێ. برنجی ئێستا لە چاو برنجی جارانی شالەبەرەوەی سروشتی نییە، یان بە شێوەیەکی سروشتی پەروەردە ناکرێ. سەیرەکەی نیشاستە و کاربۆهایدرێتی زیاترە، شتەکانی تری کەمترە، لەبەرەوە بێتە هۆیەوەی کەوا زیاتر بخۆی و ئاسانترە بەکارهێنانی، لێنانی ئاسانترین شت لە ماڵە دروستکردنی برنجە بە هەموو شێوازەکانی. ئەمە وای کردووە کە خەڵک سەر بکاتە ئەو خواردنەی کە هەیە و بەردەستەکەی بۆ هەموو کەس. ئەمە یەک. دوو، ئەگەر سەیر بکەی ئێستا قاپی گەورە گەورە پەیا بووە. ئەم قاپێک وەکو بەلەمێکی جارانە. مێشک چۆنە؟ ئەگەر هاتوو بەقەدر ژێرپیاڵی بخۆی، بەقەدەر تەشتێ بخۆیوە، ئەوە زانێ کە شتێکە خواردووە. ئەوترەوە ناڵێ ئەمە تەشتێکی خواردووە ئەمە ژێر پیاڵەیەکی خواردووە. لەبەرەوە دەرکەوتوانەی کە قەڵۆن دایم قاپ و شتەکانیان گەورەترە. هێندی و خواردنی خۆن بە بیەوەی بە خۆیان بزانن گەورەترە. و مێشکیش هەست بەو جیاوازیە ناکا لەبەرەوە تێیەکە ئەنجە کە خواردنە زۆر خوارد چی ڕۆیات ئەوە ڕۆیات کابێ لەش کاردانەوەی هەبێ کە بە پەلە خواردێک کە خواردنە زۆر خوارد کە شیرینی تیا بوو کاردانەوەی لەش چیە ئینسۆلین بە پەلە بەرز دەکاتەوە کە ئینسۆلین بەرز بێ شەکری خوێن دابەزێ کە شەکری خوێن دابەز یەکێ لە هۆکارەکانی کە برسیمانەوەی شەکری خوێن دابەزێ لەبەرەوە زوو مرۆڤەکە برسیە بێتەوە دە سەبا ئەمجارە بۆ چی لەبەرەی شەکری خوێنی دابەزیوە حەزی لە شتێکی شیرینە ئیتر ئەم بازنە بەتاڵە دووبارە و سێبارە و چواربارا بێتەوە مەیشێک لە هۆکارەکان هۆکارێکی تر ئەوەیە کە لە کاتی خۆیانە لە کاتی ژەمەکانە خواردن ناخورێ کە ئێمە زۆر گرنگی پێرێ لە زانستی ئەمڕۆ ناڕێکی ژەمەکان. نابێ ژەمەکان تێپەڕێنین نابێ نیوە شەو درەنگێک نان بخورێ چونکو کاتی دانراوە لەش بە پێی ئەو کۆمەڵگایی کە تیاژین بە پێی شوێنواری تیاژین فێرە بێ ئەگەر بەیانی لە حەوت بۆ نۆ نیوەڕۆ لە دوانزە بۆ دوو لە شەو حەوت بۆ نۆ ئەگەر خواردنمان نەخوارد باسی کۆمەڵگای کوردەواریەکەم وا ئەزانێ کە خواردن لە دەرەمۆن نەماوە بۆیە ئەم مرۆڤە خواردن ناخوا لە بۆرە دەست بە وزەکەوە گرێ دەست بە چەورەکەوە گرێ چەوری کەڵەکەکە ئەمەش هۆکارێکی ترە کە ئێستا کاری لەسەرەکرێ بۆی کەوا بڵین ڕەفتاری خەڵک بگۆڕێ لەوەی کە چۆن ئەژی یان چۆن ئەخوات ئەیانەیە بگەڕێنەوە بۆ بۆ سروشت بگەڕێنەوە بۆ ئەو شتانەی کە ئەم تازەگەریەی کە لەم 20 ساڵەی کۆتاییە لە ناوچەی خۆمان ڕوویاوە ئەم تازەگەریە پێچەوانە بکرێتەوە لە دنیا ئەو تازەگەری کە لە ئەمریکا ڕوویاوە لە لایەنی خواردن و هونەری خواردن و هونەری خواردن ئامادەکردن و سەرچاوی خواردن بگەڕێتەوە بۆ سروشتی ئەگەر ئەمە بگەڕێتەوە بێگومان کاریگەرەکەی یەکێ لە کاریگەرەکانی کە قەڵەویە ئەویش ئەگەڕێتەوە. لەبەرئەوە سەیرەکەی هەموو کەس ئەڵێ جاران ئێمە زۆرمانە خوارد ماندووە بووین ئەهاتین ئەڕۆشتین قەڵەویش نابووین ڕاستەکەن جاران قەڵە زۆر کەم بوو قەڵەوێ لە شارێک ئاوایە پیانەوت فڵان کەسە خڕە بڵین ئاوا بوو بۆ شێوەیە بوو بەڵام ئێستا لە ڕسمەکانیشمانە دیارە بڵێ لە ڕسمە ڕەشەکانە دیارە بەڵێ جا چیە منێتەوە خەڵک هەر ئەڵێ جاران وابووین بۆ قەڵەو نابووین جاران لە سروشتەوە نزیک بووین لە خواردنی سروشتیەوە نزیک بووین ئامێری کات بەسەربردنی ئەلکترۆنی و کۆی کە ئیمڕۆ هەیە ئەوانە نەبوو کە خەڵک لە کاتی خۆیان ئەخەوت لە کاتی خۆیان هەڵەسا چالاکی هەبوو ڕۆژانە جگەن لەمە کۆمەڵێشتی تر هەیە دەرکەوتووە ئەو قات و قڕیانەی بەسەر وڵاتان ئایەت لە پێ ساڵی یەکەمە ئەگەر مرۆڤ قات و قڕی خۆراکی بەسەرا هات دوایی چۆنی خاتەوە بەری بەرەو قەڵەوی و زیا گۆشتە ڕە ڕاستە ئەگەر سیر بکەین ئەوانەی کە لە ساڵی 1970 بۆ 93 مناڵ بوون لێک بۆ پێ ساڵی سیرەکەی من ئەوانەی کەیان من زۆرینە قەڵەو لەو لەو تەمەنان بۆ تووشی قاتی قڕی بوون هەمومان کڵۆڵێ بەسەر هات ئەوەشی دەوڵەمەند بوو نەیبوو وەکو پێویست ینی هەر ئەوە بوو سک تێکرا بە هەر تێر ئەکرا بە هەر شتێک بوو مناڵ بێبەری کرا لە کۆمەڵێ شت ئەمە وای کرد کاریگەرەکەی ئێستا دەرەکەوێت کە گەورە بوون خاڵێکی تر ئەوەیە بەکارهێنانی دەرمان بە تایبەتی دەرمانی دژە هەو واتە دژە ئیلتیهاب لە مناڵە دەرکەوتو ئەگەر پێنج جۆر دەرمان لە پێ ساڵی یەکەمە بۆ مناڵ بەکاربێت پێنج جۆر دەرمان کە ئێستا لەوانەیە مناڵی هەیە دە جۆر دەرمانیشی وەرگرتبێ یەشتا پێوە دیار نییە لە داهاتووە قەڵەوە بێ ئەمیش بۆچی لەبەرەوەی لەشی مرۆڤ چل ملیار میکرۆبی تایە نزیکەی سی ملیار میکرۆبی لە ڕیخۆڵەکانان ئەم میکرۆبانە ئیشیان چییە؟ میکرۆبی دۆست هەیە میکرۆبی دژ هەیە میکرۆبە دۆستەکان ئیشیانەوەی ڤیتامین دروستەکان میتابۆلیزمی کۆمەڵە شت ڕائەگرن کۆمەڵێ مژادی تر کە بۆ لەش گرنگە دروستەکەن کۆمەڵی هۆرمۆن دروستەکەن کە کاریگەری لەسەر هەموو لەش هەیە کاتێک کە دەرمانی دژە هەو دژە خۆ میکرۆب ئەیرێ بۆ مناڵە لە پێ ساڵی یەکەمیە ئەم هاوسەنگی ئەم میکرۆبانە تێکەچێ تێکەچێ ئەوسا میکرۆبەکان وایان لێ زیاتر وزە لە خواردنەوە وەرەگرن زیاتر چەوری کۆکەنەوە کەمتر ڤیتامین دروستەکەن ئەم ئەمە باسی لایەنی هۆکارەکانمان کرد جا بینە سەر. چی وەکو دەرمان وەکو دەرمان وەکو ڕێگە چارە کۆمەڵێ شتی نوێ هەیە. وەڵا کاک تۆ ئەوە بخینە ئاخیرەوە. بەڵێ باش. ئەخینە ئاخیرەوە ئەو بابەتی چارەسەریانە کە کۆمەڵی ڕێنمای حەتمەن زانیاریمانی تێ لەو بارە. دکتۆر هیچ پێوەرێک هەیە بۆی کە بڵێن ئەم کەسە قەڵەوە یان ئەوەتا هەموو کێش زیادبوونێک بە قەڵەوی دائەنرێ ئەمە چۆن لە ڕووە زانستیەکەیەوە باس ئەکرێ؟ دوو سیستەم هەیە بۆ ناساندنی قەڵەوی سیستەمێکیانەوە 50 60 ساڵە بەکاریەت سیستەمێکی زۆر ئاسانە پێوتێ پێرستی بارستەی لەش واتە BMI ئەوش چیە بریتە لەوەی کەوا کێشی مرۆڤەکە بە کیلۆگرام دابەشی درێژی مرۆڤەکە بە مەتر دووجا ئەکرێت ژمارەیە دەرەچێ بۆ نمونە ئەڵێ ئەگەر هاتو ئەم ژمارەیە لە 25 زیاتر بوو ئیترەمە زیادە کێشە لە 30 تێپەڕی ئەبێ بە قەڵەوی ئیتر پلەی قەڵەویمانەیە تا ئاگاتە 60 و 70 پێوترێ زۆر زۆر قەڵەو ئەمە چییە ئەمە کێشەیەک هەیە کێشەیەک بۆ خەڵک دروستەکە لە هەر لە نەخۆشی دکتۆرەوە ئەوانەی کە وەرچەوانن بێ ئەوەی قەڵەو بن بێ چەوریان لە لەشا بێ بارستەی پێرستی بارستەی لەشیان بەرزە. کاتە دەقیق نییە بۆ ئەوان. 100% ئەوە نییە کە بڵێ دوو ئەوانەی کە بارستەی پێرستی بارستەی لەشیان گەورەیە هەر لە مناڵیەوە هەر لە مناڵی وایان هێناوە ئەمە نیشانەیەوەیە کەوا هۆرمۆنی ئینسۆلینیان زۆر بەرزە هەر شتێکیان بۆ بکەی ئەم هۆرمۆنە سێوان لێکا زۆر بخۆن وان لێکا لەشیان هەرخۆیان زەخم دەرەکەون و تۆزێ قەڵەو دەرەکەون یانی ئێمە وامان وایەتە بەرچاو بەڵێ هۆرمۆنی ئینسۆلینیان زۆرە وان لێکا کە زیاتر سوود لە خواردن وەرگن لەش زیندەپاڵ زیاتر بکە ئەمانە وای کردووە کە ڕێگەی دووەم بۆ پێناسەی قەڵەوی ئێستا بێ بە باو دە ساڵێکە هەیە لە دنیا ئێمە هەوڵمان داوە لە پارەوە بیخێنە مێشکی خوێندکارەکانمان و برادەرانمان بۆی کەوا ئەمەیان گرنگترە ئەویان پێوترێ Edmonton Obesity Stratifying System EOSS ئەمەیان چییە؟ ئەمەیان ئەڵێ گرنگ نییە کێشت چەنە گرنگ ئەوەیە چەند کاریگەری لەسەر لەشت دروست کردووە بۆ نمونە چەند پلەیش هەیە پلەی سفر ئەوەیە هەچەندێک بێ BMI ەکە و بەس گرنگەوە هیچ نەخۆشیەکەتیانی ئەمە هیچی ناوێ بەس پێڵێ لەوە قەڵەوتر مەبە پلەی یەکەم سەرەتایی نەخۆشیەکەی هەیە وەک مەسەن شەکرەکە و تۆزێ بەرزە زەختەکە و جار جار بەرزە بێ چی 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 ئەمە پلەی یەکەم پێوترێ ئەمە پێوترێ هەوڵ بە لەوە زیاتر چێژ دانەنێت جا پلەی دوای ئەوە نەخۆشیەکە دەرەکەوێ نەخۆشەکە چۆن دەرەکەوێ یەکێ شەکرەیە یەکێ فشاری خوێنە یەکێ چەوری بەرزە یەکێ نەزۆکی هەیە یەکێ پۆرجی هێلکەدانی هەیە فرە پۆرجی هێلکەدان یەکێ ئەژنۆکانی خەریکە کاریگەری هەیە پشتی کاریگەری هەیە ئەمە بە پلە دوودانرێ پلە سێ سیرەکەی ماکی ئەم نەخۆشیانە لە مرۆڤەکە دەرەکەوێت ئەوەی کە فشاری خوێنە سێرەکەی کاریگەری لە دڵی کردو ئەوەی شەکرەی هەیە کاریگەری لە قاچ و کاریگەری لە چاوی قاریشەری کاریگەری لە گورچیلەی کردووە ئەمە پلەی سێ پێوترێ پلەی چواریش ئەوەیە یعنی لە دەست دەرەچێ شتەکان زۆرە بن لە زانست نوێڵێ پلەی دوو پلەی سێ پلەی چوار پێویستی بە چارەسەرە پلەی سفر و پلەی یەک پێویست پێ نییە چونکو هەیە قەڵەوە هەیە بە قەڵەو دەرەکەوێ قەبە دەرەکەوێ بە BMI قەڵەوە بەڵام هیچ کاریگەریەکی بەدی لەسەر لەش دروست نەکرد پێویست ناکە دەستی لێ زۆر باشە کاک زۆر باز لە هەنێک جار هەنێک قەڵەوی ئەکرێ نازانم هەنێ زانیاریم لە بەدەستە جەناب زانم بۆم پشتڕاستکەی تۆڵێ هەنێک قەڵەوی بە خێرایی ئەبێ لەوانە سستی غودەی دەرەقی خواردنی بڕێکی زۆر لە خۆراک لەوانە نەخواردنی ئاو خواردنی سوێر، شەکەتی و هیلاکی، خەمۆکی، حەبی مەنع، ئەمانە کۆمەڵێک شتن باسەکرێن کە هەندێک جار ئەم کەسە زیاتر زووتر قەڵەوە بێت تا چەند ئەم بابەتانە ڕاستن؟ قسەکان ڕاستە ئەوەی ئاوەکە دڵنیانیم چونکو نەمبیستوە بەڵام ئەوانی تر هەمووی ڕاستە چونکو بۆ نمونە تابەت خەمۆکی و هیلاکی هامە زۆر خەڵکی خەمۆکی و هیلاکی خەمۆکی ئەوەیە کە دوایە چێ دەرمان بەکارێنێ کە دوو لایەن هەیە دەرمان بەکارێن هەموو دەرمانەکانی کە بۆ خەمەکی بەکارێت ئەبێتەوەی کە خواردن زیاکەیت و قەڵەوبی ئەمە زانراوە لە دنیا تەنیا دوو دەرمان هەیە کە بۆ خەمەکی بەکارێت و قەڵەوی شێ ناکە بگرە لاواستەکە ئەوە لە هەموو دنیا ئێسەوە زیاتر بەکارێ بۆوانەی کەوا ئەشێکە قەڵەو بن ئەمە لایەنێ لایەنێکی تری کاتێکە مرۆڤ خەمۆکە بێ پێویستە بۆیە کە شتێک لە دەرەوە هانی با دڵی خۆش کا، دۆپامین، سیرۆتۆنین دەربێرێ. شوێنێک هەیە لە مێشکا پێوترێ مەڵبەندی پاداشت. مەڵبەندی پاداشتەکە چۆنە لە خەڵکی ترا مەسەلەن بۆ نمونە مناڵێک زیرەکە لە قوتابخانە پێڵێ ئافرین مامۆساکە پێڵ ئافرین شێری خۆم ئەمە وای لێکات هەموو جارێکە زیرەکیە بنوێنێ بێنشکی ئافرینێکی بکە ئافرینێ بکە بە دەرچوونی ئەم هۆرمۆنانە لە مرۆڤی پەستا ئەوانەی کە خەمۆکیانە یاخود پەستیان هەیە بەڵێ. فێرە بن وردە وردە ئەگەر شیرینی بخۆن ئەگەر خواردن زیاتر بخۆن ئەم مەڵبەندی پاداشتە ئەو هۆرمانە دەرەیات کە دەریە وایان لێت هەموو جارێک کە پەست بن یان خەمناک بن دەست بەرن بۆ شیرین دەست بەرن بۆ خواردن وابزانن چارەسەرکە ئەوەیە ئەوش مێشکیان خەڵەتێنێ کە هەموو جارێ واکەن مێشک لەو شوێنەی کەوا هەست ئەو پاداشتەیە لە هەمان شوێنە لە هەمان شوێن و لە هەمان کاتا ئەگەر شیرینی بخۆی پاداشتەیاتەوە ئەگەر شتێکی باش بکەی پاداشتەیاتەوە ئەگەر ڕاو شیەکی حەزی لە ڕاوە ڕاو بکە پاداشتیاتەوە ئەگەر یەکی حەزی لە پارەیە ئەو ڕۆژە قازانجێ بکە پاداشتیاتە سیرۆتۆنین دۆپامینی بەرزەبێتەوە لە قەڵەوە یانەوانەی کە قەڵەوە بن کە شیرینی و نەستەلا خوان مێشکیان ئەوە دەرەیات پاداشتیانەیاتەوە جا ئەمە بریتیە لە بازنەیەک لە چارەسەر ڕفتاریەکە یان ئەمە ئەشکێنن مەسەن بۆ نمونە ئەمە شتێکی سەیرە کوڕێکی گەنج لەگەڵ کچێکی گەنجە خۆشەویستن کوڕەکەیان کچەکە نامێنێ ئەوی تریان ئەوەی کە خەمۆکە بێ بەرەو قەڵەوی ئەڕوا هەموو جارێک کەچێکی خواوازانێ ئەمە دەس و پلی دڵخوازەکەیەتی ئەمە دانیشتنە لەگەڵ دڵخوازەکەیە مێشکەی خەڵەتێنێ لەبەرئەوە سەرەکاتە شیرینی سەرەکاتە جۆرە خواردنە سەرەکاتە نێرگەلە سەرەکاتە خواردنەوە یعنی ئەم هەموو خەڵتانە لە مێشکا هەیە ڕێگە چارەکان ئەڵێ ڕێگە چارەی ڕەفتاری ئەڵێ با بین مێش بخەڵەتێنین نەک مێشکمان خەڵەتێنێ مێش بخەڵەتێنین. ڕاستە ماکە خراپەکانی قەڵەوی و بەردەوام بوونی قەڵەوی کە کێشێکی زۆر لە تازەترین توێژینەوەکان تازەترین زانست چیمان پێڵێت کە کاریگەریی خراپ لەسەر جەستە دروست بکەن یەکێک لەوانە حەتمەن کەمبوونەوەی تەمەنە لەوانەیە تەمەنی ئەم کەسە ئەوە نەبێت. بەڵێ کۆمەڵێ لایەنی هەیە لایەنی بڵێن ئیشی لەشە کە تێکەچێ لەوەش سێرەکەی فشاری خوێن بەرزەبێتەوە نەخۆشی شەکرە دەرەکەوێت مرۆڤەکە بەرەو نەزۆکیە ڕوا هێلکەدانی خانمەکە وردە وردە توێکڵی هێلکەدانەکە ئەستورە بێ کۆمەڵێکی زۆر پۆرک واتە چیسی بچوک بچوک لە ناو هێلکەدانیا دروست هەبێ ئەم ئەم لایەنی میکانیکی باسەکەین لای میکانیکی ئەوەیە کە بۆ نمونە بڵێن وەکو ماشینێک یان جێ ببێنی یەک یەک تەن هەڵگرەیە تۆ دوو تەنی لێ بەسی سیرەکەی تایەکانی بەشەکانی تری کە تایەکانی ڕاگرتەوەمەی زوو تێکەچێ لەبەرئەوانەی کە قەڵەون پشتیان ئازاری تیا دەرەکەوێ ئەژنۆیان قاچ و قۆلیان چی چی لەبەرئەوەی ئەمە شتێکی میکانیکیە لایەنی هۆرمۆنی لایەنی هۆرمۆنی هەر چۆن تێکچوونی غودە بەکارهێنانی حەبی نەزۆکی بڵین پەستی دڵەڕاوکێ واتە قەلەقی لەگەڵ بەکارهێنانی زۆر دەرمان ئەم لایەنە هۆرمۆنێ تێکەیە کە لایەنی هۆرمۆنەکە تێکچوو خانەکانی لەش سەریان لێشێوێ بە تایبەتی بڵین سیستەمە هەستیارەکان وەکو پێویست ئیش ناگەن لەوانەیە هەندێک جار بە پێچەوانەوە ئیش بکەن ئەمەوە ئەکات کە لەشی مرۆڤەکە جەستەی مرۆڤەکە هەمووی تێک بچێ لەبەر ئەم کاریگەرانەیە جگە لەوەی پەیوەستە بە سیانزە جۆر شێرپەنجەوە یعنی ئەویش چۆنە ئەمە زانیاریەکی ئاماریە یعنی بێ ئاگامان لە خۆمان بێ زانیاری ئاماری هەیە و زانیاری لە ساسەی شەیە کە سەلمێنراوە زانیاری ئاماری چییە؟ ئەوانەی کە قەڵەون ئەشەیە زیاتر دەرکەوتووە ئەوانەی کە قەڵەون ئەشێ زیاتر تووشی سیانزە جۆر شێرپەنجە بن یان ئەوەی ئەم سیانزە جۆر شێرپەنجەیە زیاتر لە قەڵەوا هەیە لەوانەیە هۆکاری تر هەبێ بەڵام ئەمە زانیاری ئاماریە وەک وایە مەسەلەن بۆ نموونە بڵێ ئەوەی جلی کوردی لەبەرە زیاتر جگەرە کێشێ لە شوێنێکی وەکو کوردستانە هەموو جلی کوردی لەبەرایە بێگومان لەبەرەی ژمارەی جل کوردیەکان زیاترن لە ئەفەنیەکان ژمارەی ئەوانەی کە لە ناو جل کوردیەکانە جگەرە ئاخۆن بە بەراورد بەوان ئەفەنیەکان زیاترە بەس خۆ جلی کوردی چ پەیوەندی بە بە جگەرە خواردنەوە هەیە ئەمە پێوترێ زانیاری ئاماری زانیارە ئامارەکان بەم شێوەیە ئەوەش دەرکەوتووە کە. پەیوەستە بە سیانزە جۆر شێرپەنجەوە. کاک دکتۆر کاتێک کەسێک کێشی زیابێت تووشی قەڵەوێ بێت یعنی هەموو ڕێگەیەک کرێتە بەر کە کێشی دابەزێنێت جا ئەم ڕێگەی جاری وایە ڕێگەی نادروستی تێکەوێت کە کاریگەری خراپی لەسەر کەسەکە هەیە چارەسەر چی بووی کەمە کۆتایی ناڵم بە قەڵەوی بێنین بەڵام کۆنتترۆلی بکەین بە جۆرێک لە جۆرەکان. بەڵێ یەکەمە بێ زیاتر لە قەڵەوی تێبگەین وەکو باسمان کرد وشیاریەکی زیاتر لەبارەی قەڵەوی برێ لە هەموو دام و دەستگا و لە هەموو میدیا بینرا و بیستراوەکانە بۆی کە خەڵک تێبگا خەڵک وا تێگەشتە قەڵەوی تەنیا پەیوەندی بە خواردنەوە هەیە نەخێر تەنیا پەیوەندی بە خواردنەوە نییە تەنیا ئەوە نییە کەیکی قەڵەوێ زۆر بخوا مرۆڤی هەیە قەڵەویش نییە بەڵام پەستە یان هۆرمۆنی ناتەواو یان مەسەن هێلکەدانی ناتەواوە بێ ئەوەی کەوا بەقەدەر مناڵیش بخوا بەرەو قەڵەوی ئەڕوا لەبەرەوە بێ تێبگەین لە چۆنێتی چیەتی قەڵەوی دووەم تێبگەین لە لە زانستی خۆراک خۆراک بۆ نمونە چۆنە ئەگەر هەیە ئەڵێ ئەمە شەکر و چەوری تیانە زۆرە خوا دایم دەمی تایەتی تروازانێ بەمە لاوازە بێ ئەبێ بگەڕێنەوە بۆ ئەوی کەوا لەش بە پێی کیلۆگرامی لە کێشی لەشمان چەند پێویستی بە وزەیە ئەگەر لەم وزەیە زیاتر بوو ئەوە بێگومان وەکو چەوری هەڵەگیرێ لە لەشە ئەگەر توانیمان لەم وزەیە کەمترم نین بە لەش یان بە وەرزش وزەکە خەرج بکەین ئەوە دەودە مرۆڤەکە بەرەو لە قەڵەوی بەرەو لاوازیان بەرەو ئاساییەڕە ئەویش چۆنە هەموو کەسێک 30 کیلۆگرام لە بۆ یەک کیلۆگرام هینیەوێک وزەی ئەبێ واتە مرۆڤێک وەکو من 70 کیلۆیە 70 سی 2100 کیلۆگرام بێت ئەگەر بمەوێ لاواز بم ئەبێ چی بکەم ئەبێ لە سا هەفتای ئەمە ڕۆژانە وەرگرم لە ساسی وەرنەگرم یعنی چۆن نزیکەی 1800 کیلۆ کالۆری وەرگرم نەک 2100. جارێ ئەم لێکدانەوە بۆ کەسی ئاسایی قورسە ها دکتۆر کە بە ژمارە بڵێ ئەونە کیلۆگرام ئەمە ئەگەڕێتەوە سەرەوەی کە بچینە لای ئەوانەی کە شارەزای خۆراکن ئەگەر پێویستمان پێبێ ئیتر شارەزای خۆراک بەڕاستی من بۆم دەرکەوتووە ئەوانەی کەوا کۆچی وەرزشن لە شوێنەکانی کە جیمەکرێ ئەوانیش هەوڵیان ناو خۆیان پەروەردەکەن زانیاریی باشیان هەیە لە لایەنی خۆراکەوە یان دانانی خۆراکەوە توانی پشت بۆیان بەسیە توانی پشت بە پسپۆر دکتۆرێکی پسپۆڕی خۆراک بەسی یان هی قەڵەوی بۆی ڕێگە چارە و پیشان بە داینێت ژەمەکان چۆن دانێ ئمە داین کۆیەکەینەوە بزانین ئەمە لە سا هەفتای ئەوەنەی پێویستی پێی تێگەرەوە بخوا لە ساسی لێکەمە بێتەوە ئەو لە ساسی لێکەم بووەوە یارمەتیە ئەمە یەک دوو ئەبێ بە دوای هەندێ هۆکاری نەخۆشیا بگەڕێن بۆ نمونە نابێ حەبی نەزۆکاندن بە شێوەیەکی بەرفراوان بەکاربێت ئەگەر خانمێ قەڵەو و بێ ئەوەی کوا زۆر خوا پێوەی کەبا پەست بێ بەڵام دەرکەوت موو لە دەم و چاوی دەرەچێ یان زیپکە لە دەم و چاوی دەرەکە یان لە کاتی سوڕی مانگانە مەزاج تێکەچێ باشتر وایە بچێ سۆنەرێ بکا سەر لە دکتۆری با لەوانەیە پۆرجی هێلکەدانیە بێ فرە پۆرجی و هێلکەدان فرە پۆرجی هێلکەدان 70% ئەوانەی کە هەیانە قەڵەوە بن. 7% ئەوانەی کە قەڵەون پۆرجی هێلکەدانیان هەیە. کە ئەمە چییە کە کۆمەڵی هۆرمۆن تێکەیە مرۆڤەکە بێوەی خواردنیش بخوا ئەژوڵێ پەستیش نییە بەس لە کاتی سۆری مانگانە mood ی واتە بڵێن خوڵکی مەزاجی تێکەچێت لەوە زیاتر نییە سێرەکەی بەرەو قەڵەوی قەڵەوی ڕوا. لە سەرەتاوە لەوانەیە دکتۆریش باوەڕی نەکردایە یەت ئەڵێ هیچم نەخوارد بەقەدرەوە مناڵە هیچ ناخۆمە قەڵەوە بم دوایی کە سەیری فسیۆلۆجی و سەیری لایەنی نەخۆشیەکەکە ڕاستەکە بەقەدرەوە مناڵەش خواردنی نەخواردو خواردنی زیانە هەمووی خواردن نییە لەبەرەی هۆرمۆنەکانی گۆڕاوە سەیرەکەی بەرەو قەڵەوی ڕۆشە ئەبێ ئەبێ بزانین کە هۆی قەڵەوێکە چییە ئەبێ ڕێگە چارە دوایی دەستبەرین بۆ شتە قورسەکانی چارەسەری قەڵەوی کە دەرمانە، کە باڵۆنە، کە نەشتەرگەری. زۆر سپاس دەکەین بەڕێز پرۆفیسۆر دکتۆر هیوا عومەر پسپۆری نەشتەرگەری گشتی و قەڵەوی یاخوا بەخێر بێی. سپاس بۆ زانیاریەکانت. زەحمەتی کێشا.